یەکێتی نیشتیمانی کوردستان بە درێژایی تەمەنی هەمیشە حیزبی کۆمەڵانی خەڵك و مەشخەڵانی ئومێد بووە بەهێزی و گەورەی یەکێتی لە پاڵ سەروەری و خوێنی پیرۆزی شەهیدەکانی ڕێبەرێکی گەورە و مەزنە کە لە چوار دێی تەمەنی پرسەروەری یەکێتیدا سایە و سێبەری هەمووان بوو. ئێستاش کە یەکێتی بە هەکبەیەکی پڕ متمانەی هەڤاڵانەوە قۆناغێکی نوێ لە کاروانی پرسەروەری دەست پێدەکات، یەکێتی لەبەردەم چارەنووسێکدایە کە دوور لە ڕابەرەکەی هەنگاوی گەورەی نوێبوونەوە دەنێت. بەڵام هەن لە سەرەتاوە یەکێتیەکان بڕیاریاندابوو لەژێر ڕێنمایی و سێبەری پیرۆزی هەنگاوەکانی مامی ڕابەردا کۆنگرانجام بدەن و ئەمەش خاڵی گرنگ و بەهێزی سەرکەوتنی کۆنگرەی چوارەمی یەکێتیە، چونکە تاکڕێگای دروستی یەکێتیەکان تەنها پابەند بوونە بە چەپکە گوڵەکەی مام. لە سەراستی عێراق و ناوچەکەش هەنگاوی دروست بۆ چارەسەری هەمیشەیی هەر گەڕانەوەیە بۆ خوێندنگەکەی مام، چونکە گەورەی مام بەسەشنێکە ماڵاوایی کردنی کاریگەری لەسەر هەموو بەش و جومگەیەکی عێراق و ناوچەکەش جێهێشتووە. غیابی زەرۆک مام جەلال لە عێراق بۆشایی گەورەی دروست کرد لە هەرێم گرفتەکان لە نەبوونی ئەودا زیاتر و نێوانی لایەنەکان درز و دژواری زۆری لێکەوتەوە. لە بەشەبە زۆر دابڕێنراوەکانی نیشتیمانیش کوردانی دابڕاو لە کوردستانی گەورە دووچاری ئەشکەنجە و زیندان بوونەوە. گوتاری یەکگرتووی کورد بەرەو پەردبوون ڕۆیشت و هیچ کەسێک نەبوو بە وێنەی مام یار و نەیار لەسەر یەک مێسکۆ بکاتەوە و بە خەندەوە زامی قوڵسا ڕێژ بکات و ڕێگای شەوەزەنگی ناومێدی ڕۆشن کاتەوە. سەرکردەیەک ڕابەرێکی گەورە ئەوەندە کاریگەر و بەهێز بووبێت بەم شێوازە گەورەی لە دڵ و دەرونی نەتەوەکەیدا بژی، حیزبەکەی چۆن سەرمەشقی نوێگەری و نوێبوونەوە نابێت. ڕابەرێکی گەورە لە چوار دێی خەبات سایە و سێبەری هەمووان بووبێت، حیزبەکەی چۆن پێشەنگی دۆزی ڕەوایی نەتەوەکەی نابێت. سەرۆکێک بە درێژایی تەمەنی لە شاخەوە بۆ شار، لە شارەوە بۆ کۆشی کۆماری و لەوێشەوە بۆ ناوەندە باڵا و گەورە و کاریگەرەکانی دنیا خەمی قوڵی نەتەوەکەی لەناو جانتاکەیدا بووبێت، چۆن حیزبەکەی ڕێڕۆشنی گەیشتن بە کەناری ئارام ون دەکات. سەرکردەیەک بۆ تەنها ساتێکیش وچانی نەدابێت و بێپشوو ڕێبواری ڕێگەی ئازادی و دیموکراسی بووبێت، چۆن حیزبەکەی پێشەنگی بنیادنانی کۆمەڵگەیەکی مەدەنی نابێت. ڕابەرێکی گەورە ئەوەندە خەمی یەکسانی و هێنانە پێشەوەی گەنجانی بووبێت، چۆن حیزبەکەی بەجەستەیەکی نوێوە خوێنی نوێ لە دەمارەکانیدا نابێت. ڕێبەرێکی مەزن ئەوەندە خەمی ئاشتی و یەخستی ناوماڵی کوردی هەبوو بێت، حیزبەکەی چۆن ئاڵا هەڵگری ئاشتی نابێت. سەرۆکێک هەموو خەمی پارێزگاری بووبێت لە کوردستان، خوێنکارەکانی چۆن سەنگەری پارێزگاری لە نیشتیمان نابن. سەرکردەیەکی مێژوویی کە خەمی هەمیشەیی دادپەروەری و سەروەری یاسا و کۆتایی جیاوازی بووبێت، حیزبەکەی چۆن دەتوانێت شورای پاراستنی یاسا و سەرمەشقی کۆتایی جیاوازی نەبێت. یەکێتیەکان هەموو ساتێ بە شوێن پێی هەنگاوەکانی مامدا ڕێدەکەن. ئەوان دڵنیان هەنگاونان بە شوێن پێیەکانی مامی ڕابەردا هەمووان دەگەیەنێت بە ئارامی. ئارامی یەکێتی بەهێزبوونی حیزبی شەهیدان، یەکدەنگی و یەکگوتاری لە بڕیاردان، پیشاندانی یەکێتی لە وێنەیەکی گەورەی یەکگرتوودا، هەمووی پەیوەستە بە چەکە گوڵەکەی مام، هەمووی سەرچاوەی ئیلهام بەخشی ڕووباری پرمیهری مامۆستا و ڕێبەرێکی گەورەیە کە ئێستا لە دەباشان لە باوەشی نیشتیمانی ئازیزدا ئاسوودە خەوتووە. پەیامی ڕوونی کۆنگرەی چوارەمی یەکێتی لە پاڵ نوێبوونەوە گەیاندنی ئەم پەیامەشە بە مام کە ئێمەی خوێنکارانی ڕێبازی پیرۆز، ئێمەی گەنجان و کادریان و تێکۆشەرانی ڕابردوو هەمووان تێک ڕاچەپکە گوڵەکەی تۆین و لە پێناو ڕێبازەکەی تۆدا وەک هەمیشە گیان فیدا و دەست لە سەرسین دەبین. ئەی ڕابەری گەورە و ڕێبەری کاروانی پرسەروەری خەبات، جەنابی مام. هونەر ڕەسوڵ، گەلی کوردستان.